چیڕۆکێک لە ژێر ناونیشانی، خێر لەوەدایە کە خوا لەسەرمانی نووسیوە، دەگێڕنەوە پیاوێک لەگەڵ کوڕەکەی بەرەو شارێکی دوور بەڕێ دەکەوێت. کە دووری شارەکە نزیکی سێ ڕۆژ ڕێ بووە و گوێدرێژێکیان پێ بووە خواردن و خواردنەوەیان لەسەر پشتی دانابوو. لە ڕێگادا هەر شتێکی ناخۆشیان تووش بوایە ئەو پیاوە دەیوت، خێری تێدایە، ئەوەی خوا لێمانی شاردۆتەوە و دوور خستۆتەوە زۆر گەورەترە لەوەی تووشمان بووە. ئەو کاتەی لە ڕێگادا دەڕۆشتن لەناکاو قاچی گوێدرێژەکەیان شکا، پیاوەکە وتی، خێری تێدایە ئەوەی خوا لێمانی شاردووەتەوە و دوورخستووەتەوە زۆر گەورەترە لەوەی تووشمان بووە. پیاوەکە لەگەڵ کوڕەکەی کەلوپەلی سەر پشتی گوێدرێژەکەیان هەڵگرت و بەڕێکەوتن. دوای ماوەیەک لە ڕۆشتن ئەم پیاوە لە کاتی ڕۆیشتن بەربووەوە و قاچی شکا. وە لەو کاتەدا وتی، خێری تێدایە ئەوەی خوا لێمانی شاردووەتەوە و دوورخستۆتەوە زۆر گەورەترە لەوەی تووشمان بووە. کوڕەکەی کەلوپەلی خۆی و کەلوپەلی باوکیشی هەڵگرت و بەڕێکەوتن. لە دوای گەشتنیان بە نیوەی ڕێگا، مارێک هات و بە قاچی کوڕەکەوەی دا و کوڕەکە کەوتە سەر زەوی و هاواری دەکرد لەبەر ئازاری زۆر. پیاوەکە وتی خێری تێدایە، ئەوەی خوا لێمانی شاردۆتەوە و دوور خستۆتەوە زۆر گەورەترە لەوەی تووشمان بووە. ئەو کاتە کوڕەکەی توڕە بوو بە باوکی وت، ئایا لەوە گەورەتر هەیە کە تووشمان بووە؟ باوکەکە بێدەنگ بوو، وەڵامی پرسیاری کوڕەکەی نەدایەوە. کەمێک مانەوە هەتا باوکەکە چارەسەری قاچی کوڕەکەی کرد و باشتر بوو. پاشان بەڕێکەوتن هەتا گەیشتن بە شارەکە. کاتێک گەیشتن بە شارەکە بینیان ئەم شارە گشتی بەهۆی بومەلەرزەوە وێران بووە و خەڵکەکە گشتی لەناوچوون. ئەو کاتە باوکەکە بە کوڕەکەی وت، دەبینی ئەگەر ئەوەمان تووش نەبوایە کە لە ڕێگادا تووشمان بوو ئەوا وەکو ئەم خەڵکە لەناو دەچووین. ئەوە زۆر گەورەترە لەوەی تووشمان بووە. برای بەڕێزم و خوشکی بەڕێزم، بێگومان کاتێک کاروباری خۆت تەسلیمی خوای پەروەردگار دەکەی دڵت ئاسوودە دەبێت و دوودڵی و دڵەڕاوکێیت لەلا نامێنێت. بۆیە خەفەت مەخۆ کاتێک ناخۆشیەکت تووش دەبێت، هەموو شتێک بەدەست خوای پەروەردگارە. خوای پەروەردگار زاناترە بە ئێمە و بەوەی بۆمان باشە. وە لە یادت بێت گشت ئەو شتانەی خوای پەروەردگار نووسیویەتی خێرە بۆمان. خوای پەروەردگار فەرموویەتی، وعسی ان تکرهوا شیئا وهو خیر لکم وعسی ان تحبوا شیئا وهو شر لکم واللە یعلم وانتم لا تعلمون. واتە لەوانەیە شتێکتان پێ ناخۆش بێت و باش بێت بۆتان، وە لەوانەیە شتێکتان پێ خۆش بێت و خراپ بێ بۆتان، وە ئەوەی خوا دەیزانێت ئێوە نایزانن، بۆیە بەردەوام بڵێ، الحمد للە علی کل حال، واتە سوپاس بۆ خوا لەسەر هەموو بارودۆخێک و حاڵەتێک.